یەکەم خواردنە شیرینی شیرینی دووەم شەکر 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 وا لە مناڵەکە عسەبی دەکات تووڕی دەکات و بە جوڵا بێت دووهەم مۆبایل باشە سێهەم ماڵەوە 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 زۆر تەسیری هەیە ماڵەوە ماڵە مەسەن تۆ لە ئەوروپا ژن و مێردەکەن مناڵەکان هەیە ئێوارن دادەنیشن ڕسمێک ڕسم دروستەکەن چیرۆک چیرۆک بۆ مناڵەکەی ئەڵێ مناڵەکەی دادەنیشێ ئەی خاتە ناو خەیاڵێکی خۆش ئارام دەبێ تێگەی؟ بەڵێ بەڵێ. ئێ ئەو لا ئێمە ئەگەر ئەو شتە نەبێ مناڵەکە چیەکا؟ ئەو وەختە هەڵەپەڕێ لە ماڵە وانە کە کەس قسەی لەگەڵ نەکا کەس چیرۆکی بۆ نەڵێ کە ڕسمی لەگەڵ نەڵێ کەس شتی فێر نەکا کەس ڕەنگەکانی فێر فێر نەکات کەس نهێڵێت کەس نییە بێڵێ ئەو مناڵە دانیشێ ئەو وەختە چی لێ دێ بە حرەکەت دەبێ جوڵاکە لەو قەدەفێ بۆ ئەو قەنەفێ ئەجا لەو ببورە قەنەفێ. دکتۆر قسەشت دەبرم زۆر جار مەسەلەن ئەگەر منداڵ ئەوەندە بە حەڕوک بیتن دەرێن ئەوە مندالێکی زۆر تەندروستە با ئەوها بیتن ئەو قسەش ڕاستە؟ منداڵی حەروک تەبعەن خۆی عادەتەن منداڵی حەروک تەندروستە خۆی تەندروستە بەڵێ. بەڵام نەک بە شێوەیەکی یانی ناتەبیعی بە شێوەیەکی نا یانی مناڵێک بێتە ئێرە بڕۆتە سەر ئەو قەنەفە بڕاتە سەر ئەو مێزە لەو مێزە بۆ ئەو بەڵام وەڵڵاهی ئەو حەروکە زۆر باشەوە تەندروستە نا وانە وانە بەڵام منداڵێک ئێستا بەخۆ لە ئەڵمانیا مناڵەکانیان دایکێکە بیرم لەگەڵ مناڵی خۆیەتی لە دایکەکە دانیشتووە مناڵەکەشی لە تەنیشتی دانیشتووە ئەو کتاب دەرهێنە کچەکەش مناڵەکەی سەیرەکە ئەویش کتابێک دەرهێن دەخین لەو ڕێگا قیتارە ئاگایان لە کەس نییە هەردووکیان دەخین یعنی ئەوە حرەکەتی نەکرد یعنی ئەوە چالاک نییە ئەوە زیرەک نییە بەڵام حرەکەتی خۆی هەیە بەڵام حرەکەتی خۆی هەیە حرەکەتی تابەتی هەیە لە حەدیقە بێ لە ماڵەوە بێ حرەکەتی نەشاتی هەیە ئێم بەحسی حرەکەت دەکەیت بەحسی یانی چی ئەکا ئەو مناڵە هەیە حەرەکەت بە ڕەسم هەیە حەرەکەت بە شت دروستکردن هەیە حەرەکەت بە گەمەکردنە ئەوانە ئەوانە حەرەکەتە نەک پازدان و خۆی هەڵواسێ بە شتەوە ئەو پێ ناڵن حەرەکە ئەوە پێڵن حەرەکەتێکی ناتەبیعی لە مناڵان باشە.